ئایزانم سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش و هیوای تەندروستیەکی زۆر زۆر باشتان بۆ خوازم. سڵاو لە هاوکارم، سڵاو لە ڕاسان، چۆنیت؟ سڵاو لێبێ ڕاسان، تەندروستی چۆنە؟ تۆ باشی شکر؟ من زۆر باشم. یەخوا باش بی. سڵاوتان لێبێ خۆشەویستانم، هیوادارم هەموو کات دڵخۆش و تەندروست باش بن. جا لە کۆتایەکانی مانگی ڕەمەزانی پیرۆزە هاتینەوە بۆ لاتان و نیوەی ئەم مانگە پیرۆزەمان بڕیوە و ئێستاش هێواش هێواش خواحافیزی خۆمان و ماڵئاوایی خۆمان لە مانگی ڕەمەزان ئەکەین. لە سەرەتاوە بەخێرهاتنمان ئەکرد و ئێستەش هێواش هێواش و وردە وردە خواحافیزی خۆمانی ئاڕاستە ئەکەین و لەگەڵیا ئەڕۆین ئیشەڵڵا بە خێر و خۆشی. جا بەڕاست لەمڕۆ ڕاسان پانزەیەم ڕۆژی ڕەمەزانە، بە زمانێکی تر نیوەی ڕۆشتووە، نیوەی ئەم مانگە پیرۆز و پڕ بەرەکەت و ئەم مانگی دەرفەتە ڕۆشتووە، هیوادارم بە خێر و خۆشی لە هەموو لایە ڕۆشتبێ. هیوادارم وەکو لە یەکەمەوە باسمان کرد بووبێ بە دەرفەتێ، بووبێ بە سەرچاوەیەکی گۆڕینی ژیانتان بەلایەکی باشتر، بەلایەکی ڕێکترە لە ڕووە تەندروستیەکەیەوە بێگومان باسەکەین ئێمە، چونکە چەند جارێک جەختمان لەوە کردۆتەوە کە مانگی ڕەمەزان فرسەتە، دەرفەتە بۆ ڕاستکردنەوەی ئەو خووانەی کە زەرەر بە تەندروستیمان ئەگەیەنن و دروستکردنی کۆمەڵێک خووی باش و بنیاتنانی کۆمەڵێک خووی بەسوود بۆ ئەوەی کە تەندروستیەکت بەرەو تەندروستیەکی باشتر بەری و لەگەڵ تەمەن هەڵکشان و لەگەڵ زیاکردنی تەمەنا تەندروستی لە ئاستێکی جێگیرا بمێنێتەوە بە گشتی و بەدوور بی لە نەخۆشی و گرفتاریەکانی تەندروستی. دەست خۆش بەڕاستان و بەدڵنیایەوە ئێسەش درەنگ نییە ئەگەر تا ئێسەش نەمانتوانی بێ ئەو خوانەی لە ژیانمانە هەمانە بۆ نمونە خواردنە جگەرە کێشانە هەر شتێکە کە بەلایەنی خراپەیە بۆ تەندروستمان ئەشکێتەوە ئەو کاتە لە ئێسایا ئەتوانین کە بەرە بەرە هێواش هێواش لەگەڵیا بڕۆین و تەرکی کەین ئیشەڵا. جا هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن لەو ڕۆوە. جا ڕاستان وەک هەموو ڕۆژێک کۆمەڵێ بڕگە و بابەت و کۆمەڵێ هەواڵی تایبەتمان ئامادەیە. ئەمڕۆ باس لە ڤیتامینەکان ئەکەین بە گشتی و باس لە گرنگی و تایبەتمەندی ڤیتامینەکان ئەکەین بۆ جەستەی ئێمە. جا یەکەم هەواڵمان باس لە جۆرە ڤیتامینێک ئەکەین کە یەکێک لە توێژینەوەکان دەریخستووە کە لە کاتی پارشێوە ئەگەر ئەم دوو جۆرە ڤیتامینە بخورێت واتە لەو خواردنانەیا بێت کە ئێمە ئەیخۆین لە پارشێوانە ڕێژەی تونێتیمان کەم ئەکاتەوە بۆ ڕۆژی دواتر و بەڕاستی ئێمەش هەموومان ئەوەمان ئەوێت کە لەو ڕۆژەیا تونی نەبین و بتوانین ڕۆژەکەمان بە ئاسانی بەڕێکەین ئیشەڵا. ڕاستم بەدەر لەوە و پێش ئەوەی بە بچینە لای یەکەم هەواڵ پێم خۆش بوو باس لە بابەتێکم بابەتی هەم ڤیتامینەکان هەم کانزاکان دوون لەو شتانەی کە جەستە پێویستی پێیەتی لە ڕووی ئەوەی کە بەشێکیان جەستە خۆی دروستیەکا، بەشێکیان پێویستە لە ڕێی خۆراکەوە وەریگرێ، بەشێکیان لە ڕێی تیشکی خۆرەوە وەریەگرێ. هەم ڤیتامین و هەم کانزاکان وەکو کلیلی کردنەوەی پرۆسە کیمیایەکانی ناو جەستە دائەنرێن. بەشێکیان ڕێککەرەوەی بابەتی لێدانی دڵ و ئەوانەن، بەشێکیان توانا و وزەی ماسولکە، بەشێکیشیان ڕێکخستنەوەی بابەتی سیستەمی بەرگری جەستە و ئەمانە. هەموو ئەمانە بە وردی باس ئەکەین و هەر لە وەک لە بابەتەکانی یەکەم و بەرنامەکانی ترا باسمان کردووە مانگی ڕەمەزان بە خودی بە ڕۆژوو بوون ئەگەر بێت و بە شێوەیەکی ورد و درشتی و تەندروستی نەکرێ ئەکرێ ببێتە هۆکاری ئەوەی بەشێک لە ڤیتامینەکان بەشێک لەو کانزایانەی کە پێویستە بۆ جەستە لە دەستی بین و کەم بکا لەم مانگەیا. جا لەم هەواڵانە کە ئێستا ئەچینە ناوەڕۆکیەکان بە ورد و درشتی باس لەوە ئەکەین کە چۆن ئەتوانی لە مانگی ڕەمەزانا ئەم ڤیتامینانەی کە بە ڕۆژ نایخۆی بە جۆرێک لە جۆرەکان قەرەبووی بۆ بکەیتەوە لە دوای ڕۆژووشکان هەتا پارشێو بە گشتی. دەست خۆش بەڕاستە. جا با بەیەکەوە بچینە لای هەواڵەکە و زانیاری زیاتر وەرگرین لەو هەواڵەوە. فەرموون. لە مانگی ڕەمەزانی پیرۆزدا یەکێک لە گەورەترین ئاڵنگرییەکان بۆ ڕۆژووانان پاراستنی ئاستی ئاوی جەستە و ڕێگریکردنە لە تونێتی توند، بەتایبەت لەو ناوچانەی کەش و هەوایان گەرمە. توێژینەوەیەکی نوێی زانکۆیەکی ناوداری میسر نهێنییەکی زانستی لەبارەی کانزاکان و کاریگەرییان لەسەر ئارامی جەستە لە کاتی بەڕۆژووبووندا ئاشکرا دەکات. بەپێی توێژینەوەیەکی بەرفراوان کە لە زانکۆی قاهیرە لە وڵاتی میسڕ ئەنجامدراوە، دەرکەوتووە کە وەرگرتنی بڕی پێویست لە کانزاکانی مەگنیسیۆم و پۆتاسیۆم لە ژەمی پارشێوە کلیلێکی سەرەکییە بۆ ڕێگری لە وشکبوونەوەی خانەکان. ئەم توێژینەوەیە کە لەسەر 1850 کەسی خۆبەخش لە تەمەنە جیاوازەکانەوە ئەنجامدراوە، ئاشکرایە کە ئەو کەسانەی لە پارشێوە خواردنی دەوڵەمەند بە پۆتاسیۆم دەخۆن، هەستی تینوێتیان بە ڕێژەی 38% کەمترەبێتەوە. جا ئامارەکان ئاماژە بەوە دەدەن، جەستەی مرۆڤ لە کاتی بەڕۆژووبووندا پێویستی بە 420 میلیگرام مەگنیسیۆم هەیە بۆ ئەوەی هاوسەنگی کارەبایی ناو خانەکان بپارێزێت. زانایانی زانکۆی قاهیرە دەڵێن، مەگنیسیۆم یارمەتی ڕاگرتنی ئاو دەدات لە ناو شانەکاندا و ڕێگریی دەکات لەوەی گورچیلەکان بە خێرایی ئاوەکە دەربکەن. لە توێژینەوەیەکا هاتووە کە خواردنی تەنها دوو دەنک خورما و نیو مۆز یان کەمێک سپێناخ لە پارشێوە ئەتوانێ زیاتر لە 25% ی پێویستی ڕۆژانەی ئەو کانزایانە دابین بکا. ئەمەش نەک هەر تینوێتی کەمەکاتەوە بەڵکو ئەگەری تووشبوون بە گرژبوونی ماسولکەکانیش بە ڕێژەی 45% و. سەرئێشەی دوای نیوەڕۆ بە ڕێژەی 30% کەم دەکاتەوە. پسپۆڕان جەخت دەکەنەوە لەوەی نەبوونی ئەم کانزایانە دەبێتە هۆی تێکچوونی لێدانی دڵ لە کاتی ماندوێتیدا. ئامارێکی دیکەی ئەم توێژینەوەیە نیشانی دەدات ئەو ڕۆژووانانەی لە ژەمی پارشێودا پەقلەمەنی و ماستیان خواردووە توانای سەرنجدان لە کاتژمێرەکانی کۆتایی ڕۆژوودا بە ڕێژەی 22% بەرزترە بە بەراورد لەوانەی کە تەنها پشتیان بە ئاو و کاربۆهیدرات بەستووە. زاناکان هۆشداری دەدەن کە خواردنەوەی بڕێکی زۆری ئاو لە یەک کاتدا بێ بوونی ئەم کانزایانە تەنیا دەبێتە هۆی ماندووکردنی گورچیلەکان و سوودێکی ئەوتۆی بۆ شێدارکردنەوەی جەستە نابێت. جا هەم مەگنیسیۆم هەم پۆتاسیۆم دوو لەو کانزایانەن کە کەمتر جاری وایە لە کانزاکانی تری وەکو ڤیتامین دی و بی باسەکرێن بەڵام بێگومان ئەرک و فەرمانیان هێندە گرنگە لە جەستەیە کە هەتا زیاتر لێی وردبینەوە بۆمان دەرەکەوێت کە چەند موهیمن ئەم ڤیتامینانە هەم لە مەگنیسیۆم هەم لە پۆتاسیۆم کە وەک لەم هەواڵانە باسەکرێ. ڕاستە. ئەوەی کە تایبەت و پەیوەستە بە مانگی ڕەمەزانەوە ئەم کانزایانە کاتێک کە لە جەستەیا زۆرن لەلایەن خانەکانی جەستەوە هەڵەمژرێن کە هەڵیش مژران هەر شتێک چووە ناو خانەیەکەوە پێویستە لەگەڵ خۆیا بڕێکی دیاریکراو لە ئاو بەرێ بۆی کە هاوسەنگی ڕێژەی ئاوی دەرەوەی خانەکان و ناوەوەی خانەکان ڕابگرێ وەکو خوێ وەک چۆن خوێ بچێتە شوێنێکەوە ئاو هەڵەمژێ لەگەڵ خۆی ئەم کانزایانەش بە هەمان شێوە چونکە بڕێکی کەم لە خوێیان تیایە. کاتێک کە سەرنجی ئەمەیان داوە لە دوای توێژینەوەکە بۆیان دەرکەوتووە کەسانی کە ڕێژەیەکی باشیان لە پۆتاسیۆم و مەگنیسیۆم خواردووە کە لەو خواردنانەی وەک کە باس کرا وەکو مۆز و شیر و پاقلەمەنییەکان و سپێناخ و خورما و لەم بابەتانەیا هەیە بە گشتی دیقەتیان ناوە و بۆیان دەرکەوتووە کە ڕێژەی ئاو هەڵمژینی جەستەیان باشتر بووە و ڕێژەی تینوێتیان بۆ درێژایی ڕۆژەکە کەمتر بووە دەرکەوتووە لە کۆتایی ڕۆژووشکانەکانیان تەنانەت توانای هزری و مێشکیشیان باشتر بووە لەبەرئەوەی ئەم مەگنیسیۆم و پۆتاسیۆمە بەشێکی پەیوەندیان بە چالاکی خانە دەماریەکانەوە هەیە واتە ناردنی هەر ئیعازێک و هەر کارەباییەک لە خانەیەکی دەماریەوە دەرەچێ پێویستی بە ڕێژەیەکی هاوسەنگی پۆتاسیۆم لە ناو و دەرەوەی خانەکان هەیە کەواتە لێرەشە دووبارە سوودێکی تری پۆتاسیۆممان بۆ دەرەکەوێتەوە. جا ڕاستان ئێمەش هەر هۆشیاری بە هاوڵاتیان ئەیین کە ڕێگری بکەن لە مەترسی وشکبوونەوەی جەستەیان لەم مانگەیا جا ئەمەش ئەم خواردنی ئەم دوو کانزایەی کە تۆ ئاماژەو پێیا کە لەو خواردنانەیا هەبوو کە تۆ ئاماژەو پێیا مەترسی وشکبوونەوەی خانەکانی جەستەمان و جەستەشمان کەمتر ئەکاتەوە جا ڕاستان هەر لە مناڵیشەوە ئێمە پێمان وتراوە بە ئەو کارتۆنی پاپای و ئەوانەی کە هەبووە سپێناغی خواردووە دوای بەهێز بووە پاپای و هێزی بۆ هاتۆتەوە ئە لەو خواردنە جۆراوجۆرانەی کە هەیە خورما و سپێناغ و ئەم خواردنە سوود بەخشانە بڕێکی باش لەم دوو کانزا دەوڵەمەنەیان تیایە کە بخورێت و بۆ ژیانی ڕۆژانەمان بەدڵنیایەوە بەسوودە ڕاسان. هیوادارم بە گشتی خوای گەورە سفرەی هەموو لایەک ئاوا بکاتەوە ئەم جۆرە خواردنە جیاوازانە لەسەر سفرەی هەموو لایەک هەبێ چونکە ئێمە لە چەند بەرنامەیەکی ترا باسمان لەوە کردووە کە ئێستا WHO و ڕێکخراوە جیهانیەکانی پەیوەست بە خۆراک و خواردن هەموویان جەخت لەوە دەکەنەوە کە پێویستە هەمەجۆری لە خواردنەکانا هەبێ کەواتە هەر وەک لێرەیا هە دیقەت بەن هەم لە سەوزەوات باس کراوە لە میوە باس کراوە لە خورما باس کراوە لە بەرهەمی شیرەمەنی و گۆشت و پاقلەمەنیەکان باس کراوە کەواتە هەر شتێ و سوودی خۆی هەیە و بڕێکی پێویست لە کانزاکانی خۆی تیایە. جا با ئێستا بچینە لای هەواڵێک کە ئەمە بابەتی هەمووانە. پرسی هەمووانە و هەمووان باسی لێ ئەکەن ئەویش بریتیە لە ڤیتامین دی. ڤیتامین دی ئەو کانزایەیە کە بەداخەوە بەشێکی زۆری خەڵکی کەمی ئەم ڤیتامینەیان هەیە و تەنانەت شتێکی خاڵێکی کە یەک ناگرێتەوە ئەوەیە کە ئەم ڤیتامینە ئێستا لە وڵاتانەشا کەم بۆتەوە کە ڕێژەی تیشکی خۆریان زۆر باشە بە نمونە هەرێمی کوردستانیش کە لە هاوینانە تیشکی خۆری زۆر باشمان هەیە و بە تایبەتی لەو ڕۆژانەی کە ئاسمان ساماڵە. با بزانین ڤیتامین دی بۆ لە سەرانسەری جیهانا بە گشتی کەمە و پەیوەندی ڤیتامین دی و ڕەمەزانیشتان بۆ ڕوون دەکەین و پێکەوە باس بچین لای ئەم هەواڵە. گۆڕانی سیستەمی خواردن لە مانگی ڕەمەزانا کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر مژینی ڤیتامینە بنچینەییەکان لە ڕیخۆڵەدا. توێژینەوەیەکی نوێ لە سعودیە دەریخستووە کە کاتی وەرگرتنی ڤیتامین دی لە نێوان بەربانگ و پارشێوا ئەتوانێت جیاوازییەکی گەورە لە تەندروستی ڕۆژووانە دروست بکا. توێژەران لە زانکۆی شا سعود لە وڵاتی عەرەبستانی سعودی توێژینەوەیەکی وردیان لەسەر 2400 ڕۆژووانان ئەنجامداوە بۆ پێوانەکردنی ئاستی ڤیتامین دی لە خوێندا. ئەنجامەکانی نیشانی دەدەن کە زیاتر لە 65% ی ڕۆژووانان لە کۆتایی مانگی ڕەمەزاندا تووشی دابەزینی ئاستی ئەم ڤایتەمینە ئەبن، ئەمەش هۆکاری سەرەکییە بۆ هەستکردن بە بێهێزی توند و تێکچوونی باری دەروونیان. بەپێی ئامارە زانستییەکانی ئەم زانکۆیە ڤیتامین دی ڤیتامینێکی تواوە لە چەورییە. هەر بۆیە ئەگەر لەگەڵ ژەمی بەربانگ بخورێ کە پێکدێ لە چەوریە تەندروستەکان وەک زەیتی زەیتون یان ماسی، ڕێژەی مژینی لە ڕێڕەوی هەرسا بە ڕێژەی 52% زیاد دەکا. توێژینەوەکە ئاشکرای دەکات، وەرگرتنی ئەم ڤیتامینە کاتی پارشێو بە گدەی خاڵییەوە، سوودەکەی بۆ جەستە بە ڕێژەی 75% کەم دەکاتەوە، چونکە جەستە ناتوانێت ببورن بەبێ بوونی چەوری هەرسی بکات. زانایانی زانکۆی شا سعود ڕێنمایی دەدەن کە ڕۆژوانان پێویستە ڕۆژانە لانی کەم 10 بۆ 15 خولەک پێش ئاوابوونی خۆر بەر تیشکی خۆر بکەون بۆ ئەوەی جەستە هان بدرێ بۆ بەرهەمێنانی سروشتی ڤیتامینەکە. ئەمەش یارمەتیدەر ئەبێ لە ڕێکخستنی کاژمێری بایۆلۆجی جەستە کە لە ڕەمەزانا بە ڕێژەی 60% تووشی جۆرە شڵەژانێک دەبێ. جا ڤیتامین دی بەشێکمان وامان بیستووە پێمان وایە کە لە تیشکی خۆرا هەیە ئەم بۆچوونە بۆچوونێکی هەڵە نییە بێگومان وامەزان نەڵێم هەڵەیە بەڵام تێگەیشتنەکەی جیاوازە چۆن؟ کاتێک کە تیشکی خۆر لە جەستەی ئینسانە یا لە جەستەی مرۆڤەیە خودی تیشکە خۆرەکە ئە ڤیتامینەکەی تیا نییە بەڵکو ئەو تیشکی خۆرەکە بەر ڕووکەشی پێست دەکەوێ لەناو پێستا پرۆسەیەک ڕۆیە کە ڕێژەی ئەم ڤیتامینە بەرزەکاتەوە جا بەداخەوە وەک باسم کرد ئێستا لە وڵاتە ئەو وڵاتانی کە بە گشتی گەرمن و ڕێژەی تیشکی خۆریان باشە ئێستا لەم وڵاتانەش ڕێژەی کەمی ڤیتامین دی بەرچاو هەیە لەبەر هۆکاری گۆڕانی شێوازی ژیانکردن ئێستا بەشێکی زۆری کار و پیشەی ڕۆژانەمان ژیانکردنمان بریتییە لەوەی کە لە ناو بینایەکا لە ناو ئۆفیسێکا لە ناو دامودەزگایەکاین یاخود لە ماڵەوەین یانی چوونە دەرەوە و بەرکەوتەمان لەگەڵ خۆرا زۆر کەم بۆتەوە بەراورد بە ساڵانی ڕابردوو و خۆراکیش یەکێکی ترە لەو شتانەی کە بێگومان ئێمە زۆر جا باس دەکرێت ڤیتامین دی لە خواردنەکانی وەکو هێلکە و ماسی و شیر و گۆشتەکانا هەیە واتە کاتێک کە ئەم بڕە خواردنانە کەمتر وەرەگرین بێگومان ڤیتامین دیش کەمتر وەرەگرین. بە چەنەها جۆری جیاواز ڤیتامین دی بەردەستە وەکو وەکو حەب وەکو دەرزی وەکو بابەتی دەرمان و کرێم لە چەنەها جۆری جیاوازیا بەردەستە ئێستا ئەتوانیت ئەگەر ئەزانی ڤیتامین دیت کەمە و پشکنینی کردووە جۆرێک لە جۆرەکانی لەم چارەسەرانە وەربگری کە بە شێوەی دەست خۆش چەند جۆرێک و دواتریش بە دڵنیایەوە بە وردەکاریە چین ناو بابەتەکە پسپۆڕی تایبەتمان بە بابەتەکە ئامادەیە و و بە دڵنیاییەوە وەک ڕاسانیش ئامێژەی پێیە کە بەبێ ڕەچاوی دکتۆر و بەبێ ڕێنمایی دکتۆر نابێ هیچ کات لەم ڤیتامین و کانزایانە بە حەب و کەپسول و دەرزی و زۆرە جۆرە جیاوازەکانی تری بەکار بهێنرێت. جا ڕاستان با ئێستا باس لە یەکێک لە ڤیتامینە گرنگەکانی تری جەستە بکەین کە سوودێکی باشی هەیە لەگەڵ پیربوونمانە لەگەڵ گەورەبوونی تەمەنمانە کە مێشکمان تا ڕادەیەک بچووکە بێتەوە و لەوانەیە تووشی نەخۆشیەکانی ئەلزەهایمەر و بیرچوونەوە و کەمی یادگە ببین. جا توێژینەوەیەک دەریخستووە کە ڤیتامینێکی سادە، یەکێک لە ڤیتامینە سادەکانی کە لە ژیانی ڕۆژانەمانا زۆرێک لە ناو خواردنەکانمانا هەیە ئەویش ڤایتامین B12 ە کە ئەم ڤایتامینە لە زۆرێک لە خواردنەکانمانا هەیە ئاماژەی بەوەیاوە ئەم توێژینەوەیە ئەڵێ مەترسی ئەلزەهایمەر و نەخۆشەکانی ئەلزەهایمەر کەمەکاتەوە. جا با زانیاری زیاتر وەرگرین لەبارەی ئەم ڤایتامینەوە فەرموون. لەگەڵ زیادبوونی تەمەن مێشکی مرۆڤ مەیلی بچووکبوونەوەی هەیە، کە ئەمەش دەبێتە هۆی لەدەستدانی یادگە و ئەلزەهایمەر. بەڵام توێژینەوەیەکی نوێی سەرنجڕاکێشی زانکۆی ئۆکسفۆرد هیوا دەبەخشێتە کەسانی بەتەمەن لە ڕێگەی ڤیتامینێکی سادەوە. لە توێژینەوەیەکی کلینیکی ورددا کە لە زانکۆی ئۆکسفۆرد لە وڵاتی بەڕیتانیا ئەنجامدراوە، زانایان بۆیان دەرکەوتووە ڤیتامین بی 12 ڕۆڵێکی یەکلاکەرەوە دەگێڕێ لە پاراستنی قەبارەی مێشک و ڕێگری لە پوکانەوەی دەمارەخانەکان. ئەم توێژینەوەیە کە ماوەی شەش ساڵی خایاندووە، لەسەر 700 کەسی تەمەن سەروو 60 ساڵ ئەنجامدراوە، ئامارێکی مەترسیدار دەخاتەڕوو. بە جۆرێک ئاشکرای دەکات کە ئەو کەسانەی ئاستی ڤیتامین بی 12 یان لە خوێنیاندا کەمە، مێشکیان حەوت هێندە خێراتر بچووک دەبێتەوە بە بەراورد بەو کەسانەی ئاستی ڤیتامینەکەیان بەرزە. ئامارەکان نیشان دەدەن کە نزیکەی 22% ی کەسانی سەروو تەمەن 60 ساڵ لە وڵاتی ڕۆژئاوا بەدەست کەمیی توندی ئەم ڤیتامینەوە دەناڵێنن. توێژەرانی ئۆکسفۆرد دەڵێن وەرگرتنی تەواوکەری خۆراکی بی 12 دەتوانێت تێکڕای بچووکبوونەوەی مێشک بە ڕێژەی 30% بۆ 50 خاو بکاتەوە. لە توێژینەوەکەدا هاتووە کە مرۆڤی پێگەیشتوو پێویستی بە 2.5 مایکرۆگرام لەم ڤیتامینە هەیە ڕۆژانە، بەڵام بەهۆی کێشەی هەرسەوە زۆرێک لە بەتەمەنەکان تەنها 10% ی ئەو بڕە دەمژن کە دەیخۆن. پسپۆڕان جەخت دەکەنەوە کە مژینی ئەم ڤیتامینە لە ڕێگەی گەدەوە دوای تەمەنی 50 ساڵی قورستر دەبێت، چونکە ترشەڵۆکی گەدە کەم دەبێتەوە. ئامارەکان دەریدەخەن. چالاککردنی ئاستی ڤایتامین B12 نەک هەر یادگە دەپارێزێت، بەڵکو ئەگەری تووشبوون بە خەمۆکی توند لەناو بەتەمەنەکاندا بە ڕێژەی 25% کەم دەکاتەوە. توێژەرانی ئۆکسفۆرد ئامۆژگاری خەڵکی دەکەن کە پێویستە گۆشتی سوور، ماسی و هێلکە لە سیستەمی خۆراکیاندا هەبێ و ساڵانە لانی کەم دوو جار پشکنینی خوێن بۆ ئەم ڤیتامینە بکرێ تاوەکو ڕێگری لە تێکچوونی سیستەمی دەماری بکرێ کە لەوانەیە بە ڕێژەی 15% کارایی جووڵەی جەستەش کەم بکاتەوە. جا ئەزیزانم وەک ئاماژەمان پێیان ئەم ڤیتامینە سادەیە لە زۆرێک لەو خواردن و خواردنانە هەیە کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە ئەیخۆین بۆ نمونە گۆشتی سوور و ماسی و هێلکە و جۆرە جیاوازەکانی تری خواردنیش کە هەر یەک لەم خواردنانە ئەکرێ بەردەست بێ لە ژیانی ڕۆژانەمانە و بخورێت و ڕێژەیەکی باش و ڕێژەیەکی ئاسایی لێ بخورێت نە زۆر و نە کەم. چونکە بەدڵنیایەوە هەریەک لەم ڤایتمین و ئەم کانزایانەی کە ئێمە باسیەکەین لە ئەمڕۆدا بەرزی ئاستی ئەم ڤایتەمینە و نزمی ئاستی ئەم ڤایتەمینەش لە هەمان کاتا کێشەیە دواتر بە وردی باسیەکەین لەگەڵ پسپۆڕی تایبەت کە بەرزیەکەی بۆچی کێشەیە و نزمەکەی بۆچی کێشەیە بۆی هیوادارم لە خواردنەکان و لەسەر ئەو ژەمانەی کە لە ڕۆژانەیە ئەخورێت بڕێکی باش لەم خواردنانی تیابێت وەک لە هەواڵەکە باس کرابوو چەند میلیگرامێک ئەکات کە پێویستە لەم لەم ڕادەیە زیاتر نەبێت و کەمتر نەبێت بۆ ئەوەی بڕی ئەم ڤایتامین B 12 لە ژیانە لە ئاستێکی مامناوەند و هاوسەنگا بمێنێتەوە کە یەکێک لە نیشانەکانی نزمی ئەم ڤایتامینەش زۆرێک لە هاوڵاتیان ئەو نیشانەیەیان تیا دەرەکەوێت کە سەری پەنجەکانیان یاخود سەری پەنجەی دەست و قاچ و بەشێک لە لای پوزی قاچیانەوە بۆ نمونە لای پوزیانەوە هەست بە جۆرە سڕبوونێک ئەکەن جا ئەم سڕبوونە ئەگەری هەیە ئەگەری هەیە یەکێک بێت لە نیشانەکانی کەمی ئەم جۆرە ڤایتەمینە و بۆیە پێویستە بەوەیە سەردانی پزیشکی تایبەت بکەیت. جا ڕاستان خۆشبەختانە گەر سەرنجت دابێ بەشی کەم ڤیتامینانە هاوبەشن لە نێوان خواردنەکانا بە نمونە کاتێک ئاوترێ ماسی و هێلکە یاخود گۆشت و سەوزەوات بەشێکی زۆری لەم ڤیتامین و کانزایانە تیایە کەواتە پێویست ناکات تۆ یەک کۆمەڵ خواردنی جیاواز بخۆی بە نمونە ماسی و هێلکە وەکو باسم کرد بەشێکی زۆری لەمانە تیایە ئەچینە لای یەکێکی تر لەو کانزایانەی کە لە ماوەیەکی دیاریکراوی چەند ساڵێ لە ڕابردوو زۆر باسەکرا ئەوترا ئەم ڤیتامین و ئەم کانزایە بخورێ زۆر باشە بۆ ئەم نەخۆشیە دیاریکراوە با پێکەوە بچین بزانین ئەم کانزایە چیە و بۆ وامانەوت لەو کاتەیە. لە جیهانێکا کە ڤایرۆسە وەرزییەکان بەردەوام لە گۆڕانکاریدان، بەهێزکردنی کۆئەندامی بەرگری دەبێتە کاری لە پێشینە. توێژینەوەیەکی نوێی ئوستڕالی ئاشکرای دەکا کانزای زینک تەنیا تەواوکەرێکی خۆراکی نییە، بەڵکو چەکێکی کوشندەیە دژ بە ڤایرۆسەکان. توێژینەوەیەکی زانکۆی سیدنی لە وڵاتی ئوستڕالیا کە ئەنجامی 30 تاقیکردنەوەی کلینیکی لەسەر پتر لە 6500 کەس کۆکردۆتەوە، سەلماندوێتی کانزای زینک کاریگەرییەکی بێ وێنەی لەسەر کورتکردنەوەی ماوەی نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە هەیە. بەپێی ئامارەکان، وەرگرتنی زینک لە 24 کاژمێری یەکەمی دەرکەوتنی نیشانەکانی پەتا و هەڵامەت، ماوەی نەخۆشییەکە بە تێکڕای 2 بۆ 3 ڕۆژ کورت دەکاتەوە. ئەمەش بە واتای باشتربوونیکی 35% خێراتر دێت. هاوکات توێژینەوەکە ئاماژە بەوە دەدا ئەو کەسانەی بە شێوەیەکی رێکخراو وەک خۆپارێزی بڕی گونجاو لە زینک وەرەگرن، ئەگەری تووشبوونیان بە هەوکردنی توندی سییەکان بە رێژەی 60% کەم دەبێتەوە. ئامارێکی جیهانی ترسناک لەم توێژینەوەیە هاتووە کە دەڵێت نزیکەی دوو ملیار کەس لە جیهاندا بەدەست کەمیی زینکەوە دەناڵێنن بەبێ ئەوەی پێشی بزانن. جا ئەم کەمییە دەبێتە هۆی ئەوەی برینەکانی جەستە 40% درەنگتر ساڕێژ ببن و کۆئەندامی بەرگری نەتوانێت بە باشی خانەکانی T کە جۆرێکە لە خانەکانی سیستمی بەرگریمان بەرهەم ببهێنێت کە بەرپرسە لە کوشتنی ڤایرۆسەکان. توێژەران ڕێنمایی دەدەن وەرگرتنی 15 بۆ 20 میلیگرام زینک ڕۆژانە لە ڕێگەی خواردنەکانی وەک ناوکە کولەکە و چەرەسات و گۆشتی مانگا دەتوانێت ئاستی بەرگری جەستە بەرامبەر گۆڕانکارییە ژینگەکان بە ڕێژەی 45% بەرز بکاتەوە. جەختیشەکاتەوە کە نابێت بڕی زینک لە ڕۆژانەی ژیانا لە 40 میلیگرام زیاتر بخورێت. جا زینک یەکێکی تر بوو لەو کانزایانەی کە لە ماوەی کۆڤید 19 لە ماوەی pandemic ی کۆرۆنایە زۆر زۆر باسەکرا ئەوترا زینک بخورێ زۆر باشە زۆر باشە بەڵام کەمێکمان زانیمان بۆ باشە. زینک یەکێکە لەو کانزایانەی کە خۆراکی سەرەکییە بۆ ئەو خانە ئەو خانانەی کە ئەجەنگن لە دژی ڤایرۆس و بەکتریاکانی جەستە بە نموونە T lymphocyte ەکان وەکو ئەتوانی وەکو سەرباز وەکو عەسکەری جەستە دایانبنێی زینکیش وەکو خۆراکی ئەم سەربازانە دابنێی و بەدەر لەوەش زینک یەکێکی ترە لەو کانزایانەی کە ڕێکخستنەوەی تام و لەزەتی ناو دەمەکە کە سەرسوڕهێنەرە ئەم بابەتە لەبەرئەوەی لە ماوەی کۆرۆنا بەشێکی زۆری ئەو کەسانەی کە تووشبوو بەم ڤایرۆسە بوون گرفتی لە دەزانی تام و بۆنیان هەبوو کەواتە دووبارە لێرە زینک بووەتە دەرمان بووەتە چارەسەر لە بابەتی ڤایرۆسی کۆرۆنا هەر بۆیە لە ماوەی ڤایرۆسی کۆرۆنا زۆر باسە زینکەکە بەشێکی زۆری دەرمانخانەکان زینکیان نەمابوو لەبەرئەوەی خەڵکێکی زۆر پەیتا پەیتا ئەیکڕی و بەکاری هێنا و خۆشبەختانە سوودێکی باشیشی هەبوو لە بەرزکردنەوەی مەناعە و سیستەمی بەرگری جەستەی نەخۆشان بە گشتی. دەست خۆش بەڕاستان جا با بچینە سەر باس لە یەکێک لە ڤیتامینەکانی تر کە لە ناو هاوڵاتیانە زۆر زۆر بەوە باوە کە ئەم ڤیتامینە کە ڤیتامین سیە بۆ باشترکردنی بەرگری جەستەمان باشە جا هەر کاتێک کە پەتایەک ئەگرین یاخود سەرمابوونێک یا جۆرە جیاوازەکانی ئینفلۆنزا ئەگرین پێمان ئەوترێ کە ڤیتامین سی بخۆن بۆ بەرگری جەستەتان باشە وەک لەوەی کە لە ئێستا من گرتوومە و تۆزێ بێزاری شتانەکەم ببوورە لەوەی کە زوو زوو قوڕگم تێگەچوو پێویستەکە کۆکەیەکی پێ بکەم تاوەکو ساف هەبێتەوە. ڕاستان با بزانم پێیان نەوتووی لیمۆیە یا پرتەقاڵێ بخۆ چونکە من زۆر جار کە وەڵام دەگرم پێم وترێ بەرەوەڵا پێم وترێ لیمۆ و پرتەقاڵ و لالەنگی و ئەو شتە جیاوازەکانی کە ڤیتامین سی تیایە بە دڵنیایەوە لاریمان لەوایە نییە کە ئەمە بە بڕێکی باش ڤیتامین سی تیایە و بۆ بەرگری بە جەستەشت زۆر زۆر بەسوودە. بەڵام لە توێژینەوەیەکی تازەیا دەریخستووە جگە لەوەی کە ڤیتامین سی بۆ تەندروست و بۆ باشترکردنی بەرگری جەستەتان باشە لە هەمان کاتا بۆ خوێنبەرەکانی جەستەمان باشە واتە ئەکرێ ڕێگری بکات لە جەڵدەی دڵمان ئەمەش هەواڵێکی خۆشە بەدڵنیایەوە جا با زانیاری زیاتر وەرگرین لەبارەی ئەم ڤیتامینەوە بفەرموون. هەمیشە دەگوترێت ڤیتامین سی بۆ بەرگری جەستە باشە، بەڵام نوێترین توێژینەوەی یەکێک لە بەناوبانگترین زانکۆکانی ئەمریکا دەریدەخات کە ئەم ڤیتامینە پارێزەرێکی سەرەکییە بۆ خوێنبەرەکان و ڕێگری لە جەڵدەی دڵ دەکات کە ڕێگری کۆنترۆڵکردنی فشاری خوێنە. زانایان لە زانکۆی جۆنز هۆپکینز لە وڵاتی ئەمریکا لە توێژینەوەیەکیە دەریان خستووە کە زیاتر لە 12,000 کەسی گرتووەتەوە، پەیوەندییەکی ڕاستەوخۆ و بەهێزیان لە نێوان وەرگرتنی ڤیتامین سی و دابەزینی فشاری خوێنا دۆزیوەتەوە. ئامارەکانی توێژینەوەکە ئاشکرای دەکەن، وەرگرتنی ڕۆژانەی 500 میلیگرام لە ڤایتامین سی دەبێتە هۆی دابەزینی فشاری خوێن بە تێکڕایی 4.5 میلیمەتر جیوە لەو کەسانەی کە فشاری خوێنیان بەرزە. ئەم توێژینەوەیە دەریخستووە ئەو کەسانەی ئاستی ڤیتامین سی لە خوێنیاندا لە ئاستێکی جێگیردایە، ئەگەری تووشبوونیان بە جەڵتەی مێشک بە ڕێژەی 44% کەمترە. توێژەرانی جۆنس هۆپکینز ڕوونی دەکەنەوە کە ڤیتامین سی یارمەتی بەرهەمهێنانی کۆلاجین دەدا کە خوێنبەرەکان نەرم و لاستیکی دەکا. ئەمەش ڕێگری دەکا لە ڕەقبوونی خوێنبەرەکان کە هۆکاری سەرەکی جەڵتەیە. ئامارەکان باس لەوە دەکەن کە کەمی ئەم ڤیتامینە دەبێتە هۆی زیادبوونی ئەگەری مردن بە نەخۆشییەکانی دڵ بە ڕێژەی 25%. هاوکات توێژینەوەکەش دەریخستووە، ڤیتامین سی وەک دژەئۆکسانێکی بەهێز کاردەکات و کاریگەرییە زیانبەخشەکانی ژەهرە ژینگەیەکان لەسەر دڵ بە ڕێژەی 30% کەمدەکاتەوە. جا زانایان جەخت دەکەنەوە لەوەی باشترین سەرچاوەی ڤیتامین سی میوە مزرەمەنەکان و بیبەری شیرین و کێوییە. جا ئازیزانم ئێستاش گرافیکێکمان ئامادەیە بۆ ئەوەی بۆتان ڕوون بکەینەوە لە ئێستا لە جیهانە ئامارەکان چۆنن و چەند کەس بەدەست کەمی کانزاکان و یاخود کەمی یاخود بەرزی ئەم کانزایانەوە ئەناڵێنێت. جا لە ئێستایا لە جیهانا. بەلایەنی کەمەوە کە ئەمە هەژمارەکانی ئامادە کراوە زیاتر لە 5 ملیار کەس گرفتی کەمی یەکێک لە ڤیتامین و کانزاکانیان هەیە کە ئەمە ڕێژەیەکە بە دڵنیاییەوە بەس ئەوانە دیاری کراوە کە سەردانی نەخۆشخانەکانیان کردووە ئەکرێ زۆرێک لە ئێمە ئەم کانزا و ڤیتامینانەمان کەم بێت، بەڵام ئەگەری هەیە هەستی پێ نەکەین و لەم 5 ملیار کەسە نەبین. بەڵام ئەوەنەی کە لە جیهانا هەژمار کراوە زیاتر لە 5 ملیار کەس لە ئێستەیا ئەم گرفتەیان هەیە و بەدەست کەمی کانزاکان و ڤایتامینەکانەوە ئەناڵێنن و لە هەمان کاتا لە نێو ئەم 5 ملیار کەسەیا ببورن 140 بۆ 250 ملیۆن منداڵ بەدەست کەمی ڤایتامین A وە ئەناڵێنن. بەڕاستی ئەمەش ڕێژەیەکی زۆرە و هۆکارەکەشی زۆر هۆکاری تایبەت و درێژخایەنی هەیە کە دواتر بە وردەکاری ئەچینە ناو بابەتەکە و پسپۆری تایبەتمان ئامادەیە. بە دڵنیایەوە مناڵ لە سەرەتاوە پێویستی بەوەیە کە تەواوی ڤیتامین و کانزاکانی یعنی بڕێکی تەواوی هەبێت لە جەستەیە بۆ ئەوەی کە گەشەیەکی باش بکات و لە کاتی گەورەبوونیە نە تووشی لاوازی بەرگری جەستە بێت و جۆرە جیاوازەکانی تر کە دوایی لێکەوتەکانی کەمی ئەم ڤایتمینانە هاوکارم ڕاسان بۆتان باسەکات. بەدڵنیایەوە ئەبێت ڕێگری بکرێت لەوەی کە مناڵان ئەم بڕە نەقس بێت، بۆیە پشکنینی پێشوەختەش بۆ مناڵەکانمان زۆر زۆر گرنگە کە بۆی بزانین چ جۆرە کانزای یاخود چ جۆرە ڤایتمینێکیان نەقسە کەمە بۆ ئەوەی زووتر بۆیان جێگرەوەی بۆ بدۆزینەوە. لە هەمان کاتیشا ساڵانە 1.6 ملیار کەس بەدەست کەمخوێنییەوە ئەناڵێنێت، ئەمیش ڕێژەیەکی زۆرە. هۆکارەکەشی بە هەمان شێوە ئەگەڕێتەوە بۆ ڤیتامین و کانزاکان بۆ نمونە وەکو کەمی ئاسن و جۆرە جیاوازەکانی تریش کە زیاتر لە خانمانا هەیە و 1.6 ملیار کەسیش بە بۆن بە دەست ئەم کەم خوێنیەوە ئەناڵێنێت هەم لە خانمانە هەم لە مناڵانە ڕێژەیەکی زۆریان هەیە ئەمیش بە هۆکاری جیاواز جیاواز بۆ نمونە هۆکاری سوڕی مانگانەی خانمان و زۆرەها هۆکاری تریش هەیە بە دڵنیایەوە کە کاریگەری ئەکاتە سەر ئەم کەم خوێنیە. بەدڵنیایەوە کەمخوێنیش یەکێکە لەو نەخۆشیانەی کە پێویستە بە زووترین کات چارەسەری بۆ بکرێت. جا ڕاستان ئێستا ئامارەکانمان ڕوون کردەوە، با باسێک لەوە بکەین کەمی ئەم کانزا و ڤیتامینانە لێکەوتەکانی چییە لەسەر جەستەمان؟ ئەگەر هاوکارم بیت باسێکی ئەوەمان بۆ بکەیت ڕاستان. جا ئەم بابەتانە دڵنیام کەسانێک شایەتی ئەوەم بۆ یەن کە گرفتی ئەم ڤیتامینەیان هەیە بە دیاریکراوی ڤیتامین دی. بە نمونە لاوازبوونی کۆئەندامی بەرگری، لاوازبوونی کۆئەندامی بەرگری یەکێکە لە نیشانە زۆر باوەکان لەوانەی کە نەقس و کەمی ڤیتامینەکانیان هەیە، زۆر جار کە خواردنێک کە هەست کەن بە جۆرێ لە جۆرەکان قورستر بێ و هەرسی ئاسان نەبێ جۆرێک لە گرفت و ئازاری گەدەیان بۆ دروست دەکا، یەکێکی تر لەو نیشانانەی کە زۆر زۆر باوە بە تایبەتی لە کاتی بەیانی و لە خەوەسانا دەرەکەوێ بریتیە لە بێهێزی و لاوازی بە تایبەتی لە کەمی ڤیتامین دیە، بەشێکی زۆری ئەو نەخۆشانەی کە ئەم کەمیە ڤیتامینەیان هەیە هەست بە بێهێزی و لاوازی ئەکەن. زەردی پێست و ڕەنگ زەردی یەکێکی ترە لەو نیشانانە بێگومان و کەمی توانای هزری عەقڵ یەکی ترە لەو نیشانانەی کە لە ڤیتامینی B 12 باسمان کرد ئەوانەی کە بڕێکی کەم لە ڤیتامین B 12 یان هەیە توانای هزری و مێشکیان کەمترە بێ بەگشتی و قژڕووتانە و یەکێکی تر لە تێکچوونی پێست و بابەتی زیپکە و ئەوانە ئەکرێن ڤیتامینان لەسەر پێست ڕەنگدانەوەیان هەبێ و بێگومان یەکێکی تر لە گرفتە زۆر گرنگ و گەورەکان فشەڵبوونی ئێسکە بە تایبەتی لە ڤیتامین دیە، لەبەرئەوەی ڤیتامین دی بەرپرسە لە مژینی ئەو بڕە کالیسیۆم و فۆسفەیتەی کە پێویستە بچێتە ناو ئێسکەکانەوە، کەواتە گەر ئەم ڤیتامینەت کەم بێ ئەو بڕە پێویستە ناچێتە ناو ئێسکەکانتانەوە. ئینجا کۆمەڵێ پرسیار هەیە کە پرسیاری ئێوەن و پرسیاری ئێمەشن تایبەت بەم ڤیتامینانە. دکتۆرێکی تایبەت بەم باسە ئامادەیە لە لامان و ئەو پرسیارانەی کە پرسیاری هەمووتانە وەک باسم کرد لێیەکەین و وەڵامەکانیشیانمان بە ورد و درشتی دەسەکەوێ و باسیەکەین بەڵام بێگومان پشوویەک وەرەگرین و دوای پشووەکە ئەگەڕێین و لەگەڵ لەگەڵمانا بمێنەوە بۆ ئەوەی وەڵامی ئەو پرسیارانەمان دەستکەوێتەوە بە گشتی. ئایزانم دووبارە سڵاوتان لێبێ دکتۆر ئەمیر اللە کەرەم میوانە لە لامان پسپۆڕی وردی نەخۆشیەکانی شەکرە و کوێڕڕژێنەکان دکتۆر زۆر بەخێربێیت. سوپاس بۆ جەنابتان. سوپاس بۆ من. دکتۆر ئەچمە لای یەکەم پرسیارم تایبەت بە ڤیتامین دی پێم خۆشە بزانم ڤیتامین دی چییە و لە جەستەیا ڕۆڵی چییە بە گشتی؟ وەڵایی من پێم باشە پێش ئەوەی باسی ڤیتامین دی بکەین بچینە سەر ئەوەی ڤیتامینەکان چین. تەبعەن ڤیتامینەکان خۆراکی بچووکی زۆر گرنگن لە لەشا کە دەورێکی زۆر زۆر گەورە ئەبینن لە میتابۆلیزم و گەشەی هەر خانەیەک لە لەشی ئێمەیە. ئەتوانم بڵێم جەستەی جەستەی مرۆڤ. بەبێ ڤیتامینەکان ناتوانێت ئیش و کارەکانی ڕۆژانەی خۆی بەڕێوە بەرێت. هەر تاکێکی خانە پێویستی بە بە ڤیتامینەکان هەیە. ئەتوانم بڵێم خۆراکی زۆر بچووکی زۆر گرنگن کە دەورە بینن، ڕۆڵە بینن لە میتابۆلیزمی هەر خانەیەکی ئێمە لە جەستەیا. ئەمە پێیان ئەوترێ ڤیتامینەکان و بە بڕێکی کەم هەم لە خۆراکەکانا هەیە هەم لە جەستەشا هەیە و زۆریش گرنگن بۆ بەردەوامی جەستەی مرۆڤ. جا دکتۆر هەر باسی ئەوەت کرد کەواتە پێش ئەوەی بچینە سەر ڤیتامین دیەکان خودی ڤیتامین چییە؟ واتە لە چەوری دروست بووە لە پڕۆتین دروست بووە چییە پێکهاتەکەی؟ پێکهاتەکەی خۆیان تایبەتن، پێکهاتەی ئۆرگانیکی تایبەتن و پێیان ئەوترێ micronutrient یانی خۆراکی زۆر بچووکی زۆر گرنگن. و هەر یەکەشیان پێکهاتەکەی جیاوازە لە یەکێکەوە بۆ لە ڤیتامینێکەوە بۆ ڤیتامینێکی کە بۆ نمونە ڤیتامین دی سەرچاوەکەی بە زۆری چەوریە لەوێوە دروستە بێت و سەرچاوەی هەر یەکەیان گرنگە بەس لە کۆتاییەکەیا هەر یەکە و ڕۆڵ و کاریگەری خۆی هەیە لەسەر جەستە. بەڵێ دکتۆر بە گشتی باسە بە ڤیتامینەکان کرد بەڵام بە تایبەتی باس لە سوود و گرنگی ڤایتامین دی بکەین لە جەستەمانا جا ئەمەوێ ئەو پرسیارە بکەم ئاستی کەمی ئەم ڤایتامینە لە جەستەمانا بڕەکەی ئەوەنە مەترسیدارە یعنی ئەگەر کەم بێتەوە ئایا مەترسیدارە بۆ جەستەمان؟ مەبەستان ڤیتامین دی؟ بەڵێ مەبەستمان ڤیتامین دی. تەبعەن ڤیتامین دی یەکێکە لە ڤیتامینە هەرە گرنگەکانی لەشی ئێمە. باشە. پێش ئەوەی باسی ئەوە بکەین کاریگەرییەکەی و بڕەکەی چۆنە لە لەشا باسی ئەوە بکەین ڤیتامین دی یەکێکە لە ڤیتامینە هەرە گرنگەکانی جەستەی ئێمە، پەیوەستە بە گەشەی هەر خانەیەک، گەشەی جەستە، ئیشوکاری جەستە، ئیشوکاری ماسولکەکان، یانی هەموو ئەندامێک لە جەستەیا پێویستی بە ڤیتامین دی هەیە بە شێوەیەکی ناڕاستەوخۆ، چونکە ڤیتامین دیش لە کۆتاییەکەیا ئیش لەسەر کانزایەکی کە ئەکات کە زۆر گرنگە بۆ جەستە ئەویش کانزای کالیسیۆمە. کالیسیۆم و فۆسفەیت ئەم دوو کانزایە با بڵێین ماستەرەکەیان کار پێکەرەکەیان ڤیتامین دیە ئەم ڤیتامین دیە هەڵەسێ بە تەنزیم کردنی ئەم دوو کانزایە ئەم دوو کانزایەش ڕۆڵێکی زۆر زۆر گەورە ئەبینن لە جەستەی مرۆڤا ئینجا ئەم ڤیتامین دیە ئەگەر باسی ئەوە بکەین سەرچاوەی ڤیتامین دیمان لە کوێوەیە ئێمە دوو سەرچاوەی ڤیتامین دیمان هەیە لە دەرەوەی مرۆڤ ئەویش سەرچاوە خۆراکیەکانە لەگەڵ سەرچاوە ڕۆکیەکانە با بڵێن گیانەوەریەکان لەگەڵ سەرچاوە ڕۆکیەکان سێیەم سەرچاوەمان پێستە ئینجا ئێمە ڕۆژانە بڕێکی لەم ڤیتامینانە لەم سێ سەرچاوەیە ئەچێتە لەشی ئێمەوە بڕێکی پێویست لە لەشا پێویستە ڕۆژانە. بۆ تەنزیمکردنی دوو کانزاکەی لەشمان کە ئەویش کانزای کالیسیۆم و کانزای فۆسفەیتە و ناڕاستەوخۆش کاریگەری لەسەر هەنێ ئیشوکاری تری لەشی ئێمە جەستەی ئێمە ئەبێ بۆیە بڕێکی دیاریکراوی کالیسیۆم بڵێم ڤیتامین دی لە لەشی ئێمەیا هەیە لەو بڕە دایان ناوە کە ئەمە ستانداردی جیهانیە و ئەوروپیەکان و ئەمریکیەکان دایان ناوە بەپێی ئەو ستانداردە کەمی و زۆری کێشە دروست دەکات لە لەشی ئێمەیا چونکە ناڕاستەوخۆش کاریگەری ئەکاتە سەر کانزای کالیسیۆم و فۆسفەیت و و ئەوانیش کاریگەری ئەکەنە سەر ئیشوکاری هەر خانەیەک لە لە جەستەی ئێمەیا. بەڵێ دکتۆر دایمە پێشنیاری ئەوە ئەکرێ کە هەر شتێک لە جەستەیا کەم بێ بە شێوازە سروشتیەکە سەرەتا وەربگیرێ منیش بە خواردن دەست پێ ئەکەم بەڵێ. خواردن چ ڕۆڵێکی هەیە لەوەی کە ڤیتامین دیمان دەست کەوێ و گرنگترین ئەو خواردنانە چەن چین کە پێویستە بخورێ و بڕەکەیشیمان پێ بڵێ بە دیاریکراوی بۆ بابەتی ڤیتامین دی. باشە ئێمە ڤیتامین دی وتمان ئێمە لە خۆراکەکانا دوو سەرچاوەی ڤیتامین دیمان هەیە. بەڵێ. یەکەمیان سەرچاوە ڕوەکیەکانە کە بە پلەی یەکەم لە قارچکا هەیە. بەڵێ. سەرچاوە ئاژەڵیەکانیشمان هەیە کە لەمانەیا هەیە لە هێل لە زەردێنەی هێلکەیە. بەڵێ. باشە لە شیر و ماستە با بڵێین سپیایی و بەرهەمەکانی ئیتر ماستە پەنیرە هەر شتێکی کە کە لە سپیایی دروست دەکرێ و لە شیر دروست دەکرێ ئەمە دوو سێهەمیشیان لە جۆرێک لە ڕۆنی نەهەنگا هەیە. ئەمانە سەرچاوەکانن، ئەتوانین بڵێین ئێمە لەم سەرچاوانە ئەبێ ڕۆژانە بە بڕێکی زۆر باش ئەمانە وەرگرین بۆ ئەوەی بتوانین ڤیتامین دی پێویست بۆ لەشمان دابین بکەین. سەرچاوەی سێیەمیشیان کە سەرچاوەی سەرچاوەیەکی گرنگی دابینکردنی ڤیتامین دیە خۆرە. بەڵێ. یانی خۆیانە بەر هەتاوە ئەویش هاتوون پۆلێنیان کردووە تۆ چەند بەر خۆت بەیتە بەر هەتاو و کوێش بەیتە بەر هەتاو. ئێمە بەلایەنی کەمەوە لە هەفتەیەکا سێ بۆ چوار جار ڕۆژانە پێویستمان پێیەتی کە خۆمان بەینە بەر هەتاو، بەلایەنی کەمەوە دەموچاومان لە نوکی پەنجەکانمانەوە تا شان و باڵمان، ئەگەر کرا و بەشی پێشەوەی سنگ یا بەشی پشتەوەی سنگیش بێ عەیبی نییە. هاتوون ئەمەشیان تەسنیف کردووە ئایا چەند لەبەر هەتاو بی، کاتەکەی چەند بێت، هاتوون دابەشیان کردووە ئەوانەی کە سپی پێستن، پێستیان ناسکە بەلایەنی کەمەوە 10 خولەک بۆ پانزە خولەک لەبەر تیشکی هەتاوا بن، ئەی لە کەیەوە بۆ کەی؟ لە بەینی کاتژمێر 10 بۆ سێی پاشنیوەڕۆ، ئەو کاتانەی کە تیشکی سەروو بنەوشەیی لە بەهێزترین کاتیایەتی. دکتۆر ئەو قسەیە زۆر گرنگ بوو ببورە پێشم بڕیت زۆر بەشێکی خەڵک پرسیار لەوە کە ئەڵێ ئایا ئێواران خۆمم بخۆمە بەر خۆر و خۆری ئێوارە باشە یاخود خۆری بەیانیان؟ بەڵام ئەوەی کە بەڕێزت وتت لە نێوان کاتژمێر 10 بۆ سێ. کاتژمێر 10 بۆ سێی پاشنیوەڕۆ. باشترین کاتە. بۆچی؟ ئێمە ئەو تیشکە ئێمە چۆن ڤیتامین دی دروست دەکەین لە تیشکی هەتاوەوە؟ ئەبێت تیشکی سەروو بنەوشەیی بات لە جۆرێک لە چەوری کە کۆلیسترۆڵی پێ وترێ، هەر کۆلیسترۆڵی کۆلیسترۆڵ چەوریە، ئەیکات بە مادەیەکی کە ئەبێ مسا یەعنی با بڵێین تیشکی سەروو بنەوشەیی بات لە پێستمان بۆ ئەوەی ئەم کارلێکە ڕووبات ئەم چەوریە بکا بە جۆرێکی ڤیتامینی ناچالاک. بەڵێ. وتمان کاتەکەشی لە بەینی 10 خولەک بۆ 15 خولەک بۆ بۆ ئەوانەی کە سپی پێستن، بۆ ئەوانەشیان کە گەنم ڕەنگن ئەبێ کاتەکە زیاتر بێت 20 خولەکمان پێویستە، بۆ ئەوانەیان ڕەش پێست و پێستیان ئەستوورە ئەڵێ ئەبێ بەلایەنی کەمەوە 25 بۆ 40 خولەکی پێویستە سێ بۆ چوار جار لە هەفتەیەکا. ئەم سێ سەرچاوانەمان هەیە ڤیتامین دی ئەچێتە لەشەوە لەم سێ سەرچاوە کەواتە خۆراک، خۆراکی ڕۆکی وەکو وتمان قارچک، ئینجا سەرچاوەی ئاژەڵی و ئینجا خۆیانە بەر هەتاو. بەڵێ. باش دکتۆر لە ئێستا وەک خۆت ئەزانی زۆرێک لە هاوڵاتیان ترسی ئەوەیان هەیە کە بچنە بەر خۆت خۆت باسی گرنگی و سوودەکانی تیشکی خۆرت کرد بۆ ڤایتمین دی ترسی ئەوەیان هەیە کە بچنە بەر خۆر پێستیان ڕەش بێ و بەتایبەت لەم وەرزەی ئێستا کە ڕەشەمێ ئەگەر بۆ نمونە ترسی ئەوەیان هەبێت بچنە بەرخۆر بۆی پێستیان ڕەش نەبێت و خۆراکەکانیش ئەو خۆراکانی کە تۆ ئاماژە و پێیا لە کە گرنگن بۆ ڤایتمین دیان تیا ئەگەر ئەم خۆراکانە نەخورێ بە بۆنەی حەزەوە بێ یاخود بە بۆنەی هەستیاریەوە بێ یاخود هەر هۆکارێکی تر بێت ئەکرێ ڕاستەوخۆ پەنا بەرنە بەر حەب و دەرمان و کەپسول و دەرزی و ئەو شتانەی کە هەیە بۆ ڤایتمین دی. حەزەکەم پێش ئەوەی وەڵامی جەنابت بەمەوە هەموو شتێک لە لەشا بە بە ڕێژەیەکی دیاری کراوی پێویستی لەش دانراوە خوای گەورە بەو شێوەی داناوە تۆ لەوە کەمتر کێشەو بۆ دروست دەکا لەوە زیاتریش هەر کێشەو بۆ دروست دەکا بۆیە ئێمە ئێمە دایمە وا ئەڵێین ئەڵێین تۆ ڕۆژانە پێویستت بەوەیە سپیایی بخۆی، ماست بخۆی، پەنیر بخۆی، هێلکە بخۆی، قارچک بخۆی، خواردنەکانت هەمە جۆر بێت، خۆ بەیتە بەر تیشکی هەتاو. ئێمە خۆ ئەڵێین ئەڵێین ئێمە سێ ڕێگەی دابینکردنی ڤیتامین دیمان هەیە، لە ڕێگەی خۆراکەوە دوانیانە، دانەیەکیان تیشکی هەتاوە. هەیە حەز ناکا خۆی باتە بەر تیشکی هەتاو، یا ئیش و کارەکەی ڕێی پێ نایە. یان مەجالی نییە یا حەزەکا پێستی تێک نەچێ ئێ قەی چێکا لەتوانێ لە ڕێگەی خۆراکەوە دوو دووە ڕێگەکەی خۆراکیمان هەیە توانێ لەوێوە دابینی بکات من وا ئەڵێم ئەڵێم ئەگەر تۆ هیچ نیشانەیەکی کەمی ڤیتامین دی نییە بۆچی لە خۆتەوە چارەسەر وەرەگریت؟ دووهەمیشیان بەبێ پشکنین نابێت چارەسەر وەرگری چونکە وەکو وتمان ڤیتامینەکان هەموو شتێکیش لە لەشا نەک ڤیتامینەکان هەم کەمیان کێشە دروست دەکا هەمیش زیابوونیان لە لەشا کێشە دروست دەکا یەکێ لەوانە ڤیتامین دیە ئەگەر بە بڕێکی زۆر بخورێ و لەژێر چاودێری پزیشک و بەبێ پشکنین بخورێ کێشە دروست دەکا پێی ئەڵێن پێی ئەڵێن ژەهراوی بوون بە ڤیتامین دی، ئەوەش خۆی بۆ خۆی کێشەیەکی گەورەیە. دکتۆر پێم خۆشە بپرسم بەڕێزت خۆت وەکو ئەزموونی خۆت و وەکو ئەوەی کە نەخۆش سەردانی کردبێتی هەبووە مەسەلەن نەخۆشێک ڕێژەی ڤیتامین دی کەم بووبێ و تەنها بە خواردن و گۆڕینی شێوازی ژیان چارەسەرتان کردبێ و هیچ پێویستی بە دەرمان نەبووبێ؟ ئێمە دایمەن نەخۆشەکان پۆلێنەکەین. کەمییەکانیش پۆلێنەکەین، ئێستە بۆنموونە لای ئێمە بەپێی ئەو پشکنینە ستانداردەی لە عالەما هەیە. لای ئێمەش بەپێی ئەم پشکنینانەی لای ئێمە هەیە نیسبەیەک دانراوە، بۆ نموونە لە 30 نانۆگرام per مل زیاتر بێ بەپێی پشکنینانەی کە هەیە ئەڵێین ئەمە ڤیتامین دی کێشەی نییە کەمی نییە. ئەڵێن 20 بۆ 30 کەمی هەیە بەس ئەتوانێ بە خۆراک پڕی کاتەوە. بەڵام لە 20 کەمتر ئێمە پێمان باشە چونکە ئەو ئەو بڕە ڤیتامین دیەی لە خۆراکا ئەچێتە لەش بەشی پڕکردنەوەی هەنێ کەمی ناکات یانی تۆ چەنێ دەست کەوێ ڕۆژانە لەوەچێ لە خۆراکا خوو بەیتەوە خۆراکانەش کە ڤیتامین دی دەوڵەمەنن لەوەچێ ئەو پەڕەکەی 800 بۆ 1000 international unit دەست کەوێ بەڵێ. یەکەی نێودەوڵەتی دەست کەوێ بەڵام تۆ کەمییەکە لە کێشەیەکایە بەمە پڕ نابێتەوە. ئەبێت تۆ چی بکەی بەنا بەیتە بەر حەب. بۆ نموونە یەکێ یەت ڤیتامین دیەکەی پێنجە، حەڤەیە، پانزەیە، شانزەیە، ئەبێ ئەمانە لەگەڵیشیا پێی ئەڵێین ئەمە ڕێنوێنی خۆراکیشی ئەینێ لە پاڵیشیا بەڵێ چارەسەری ئەینێ. یانی ئەکەوێتە سەر ئەوەی. ڤیتامین دیەکەی چەنە؟ لە چ ئاستێکایە؟ لە چ ئاستێکایە؟ بەڵێ. دکتۆر من هاوڵاتیەکم شکی ئەوەم هەیە کە ڤیتامین دیم نەقس بێت و کەمی ڤیتامین دیم هەبێ ئەو نیشانە سەرەتاییانە چییە کە من ئەبێ لە خۆما درکی پێ بکەم و هەستی پێ بکەم و ڕاستەوخۆ بچم پشکنین بکەم و سەردانی پسپۆڕێکی تایبەت بکەم بۆی کە بزانم ئەم ڤیتامینەم نەقسە یان نا؟ بەڵێ تەبعەن کەمی ڤیتامین دی لە دوو تەمەنی جیاوازا دوو کێشەی جیاوازیش دروست دەکات بۆ نمونە لە مناڵا کێشەکەی جیاوازە لەوەی کە لە گەورەیا کێشە نیشانەکانی چیە بۆ نمونە لە مناڵا گەشەی دواکەوێ ماسولکەی شلە بێت و لەگەڵیشیا قاچی خوارە بێت بەم دایکەکە ئەڵێ تەمەنی هی ئەوەیە گاگۆڵکێ بکا بەڵام نایکات و تەمەنی هی ئەوەیە کە دانیشێ بەڵام دانانیشێ تەمەنەکە هی ئەوەیە کە پێ بگرێ پێگرتنی دواکەوێ ئەمانە مەجموعەیە نیشانەن و نەخۆشیەک دروست دەکات لە مناڵانا جیاوازە لەوەی کە لە گەورەیا بێ لە گەورەکانا نا هەنێ نیشانەی جیاوازتر دروست دەکات بۆ نمونە ئەو کەسە هەست بە بێهێزیەکە شان و ملی یەشێت تاقەت و حەوسەڵەی نییە و مەزاجی تێکەچێ هەتا کاریگەریشی لەسەر حاڵەتی دەروونی هەیە، ماسولکە ئێشان و قاچ ئێشانێکی زۆری هەیە، هەستەکا لەشی خۆش ناڵێت و ناشزانێ چییە، وەکو خۆی ئەڵێ ئەڵێ من هەستەکەم لەشم لەگەڵم نایکا، جاران ئەو هێز و توانایەم هەبوو ئێستا ئەو هێز و توانایەم نییە، بۆیە من چی بکەم؟ تەقریبەن کە نیشانەکانی کۆئەکەینەوە لە ماسولکە و لە ئێسقان ئێشە و بێهێزی و شان و ملێشە و حەزەکا دایمە بیشێلن و توانای نییە و زوو زوو مانوو ئەبێ، تەقریبەن گومانی ئەوە بەین کە ئەمە نەقسی ڤیتامین دی هەبێ، ئێمەش ئەینێرین بۆ پشکنینی ڤیتامین دی و بەپێی ئاستی ڤیتامین دییەکەش چارەسەری بۆ ئەکەین. کەواتە ئەم کۆنیشانانە بە گشتی بۆ ئێوە جۆرێکە لە پیشاندانی ڕێگە بۆی کە بزانن نەقسی ئەم ڤیتامینەی هەبێ؟ بە دڵنیاییەوە شەرتیش نییە ئەم کۆنیشانانە نەک کێشەکە تەنها ڤیتامین دی بێت بەڵام ئێمە کە نەخۆشەکە ئەبینین و پشکنینەکەین و شتەکانی کە ئەخەینە ئەو لاوە بە بۆ نمونە نەخۆشی تر گومانمان نامێنێ لەسەر نەخۆشیکە ئەڵێین کەواتە ئەم کۆنیشانانە پێچێت کەمی ڤیتامین دی بیت شکتان بۆ بچێ. بەڵێ دکتۆر یەک بابەت زۆر گرنگە ئەویش بزانین ئەم گرفتە ڕووبەڕووی چ تەمەنێکە بێتەوە، چ ڕەگەزێک و چ پیشەیەک بە گشتی. کەسانێک و ڕەگەزێک و پیشەیەکی دیاریکراو هەیە بۆ ئەوەی کە پێویست کا پشکنینی ساڵەکەن ساڵانەکەن و بۆی کە بزانن ئەگەری هەیە واتە معەڕەز بن ئەم کەسانە بۆی کە تووش و تووشی گرفتی کەمی ئەم ڤیتامینە ببن؟ بە دڵنیاییەوە بۆ نموونە کەسێکە لە ژیانیا دەمی بۆ سپیایی نەبردووە ئەڵێ ئەمە ئەوەی سپیایی بێ نەمخواردووە من سپیایی مەبەستمان ماست و دۆ و پەنیر و ئەمانەیە دووهەمیشیان کەسێکە ئیش و کارەکەی لە ڕۆژایە بەس لە ڕۆژایە لە شوێنێکایە لە ژێر زەمینایە بە هیچ شێوەیەک تیشکی هەتاو لێی نایە بەڵێ. ئەو لە ژیانیا پەنا ناباتە بەرەو خۆراکانەی کە گرنگن بۆ ڤیتامین دی، بەڵێ ئەوانە ئەوانە زیاتر موعەرەزن بۆ ئەوەی کە نەقسی ڤیتامین دییان هەبێت لە کەسانی کە کە دایمە لەبەر هەتاوە و لەبەر هەتاویش تەبعەن ئێمە وتمان ئەبێ بەر هەتاو بە جلەوە تۆ لەبەر هەتاوا بی هیچ کاریگەریەکی نییە لەسەر گۆڕینی ئەو کۆلسترۆڵە بۆ ڤیتامین دی و بەرکەوتنی تیشکی سەروو بنەوشەیی بۆیە هەمانە خەڵک ئەڵێ من دایمە لەبەر هەتاوم بەڵام هەتاوێکی چۆن هەر نایە لە دەم و چاویشی تا با لە جەستەی. ئەی لە تەمەن و ڕەگەزی دیاری کراوە دکتۆر؟ هەموو تەمەنەکان معەرەزن بۆ ئەوەی ڤیتامین دیان کەم بێت بەڵام ئێمە بە زۆری تەمەنی مناڵ مناڵانە و تەمەنی بە تەمەنەکان با بڵێین هەردوو دوو جەمسەری با بڵێین تەمەن تەمەنی مناڵی تەمەنی. زۆر تەمەنیش با بڵێین پیرەکان ئەوانە زیاتر معەرەزن لەبەر کێشەی خۆراک و نەجوڵاندن و بەرنەکەوتن بە تیشکی تیشکی سەروبنەوشەیی. ئەی ئەکرێ مەسەلەن ڕەگەزی مێ لە نێر زۆرتر توش ببێ یاخود پێچەوانەکەی یان وەکو یەکن؟ تەقریبەن ئەتوانین بڵێین لە مێیا زیاترە چونکە زۆرتر لە ماڵا ئەمێننەوە. و کەمتریش من ئەوەی کە وەکو تەجروبەیەکی خۆم نازانم ئەگەر یەکێ تەجروبەیەکی جیاوازی هەبێ کەمتر سپیاییە خوا مێ تا نێرینە با بڵێین لەوە چێت پەیوەندی بەوە هەبێ و دومیشان پەیوەندی بە ئیش و بەو ئیش و کارەوە هەبێ کە زۆربەی کات لە ناو ماڵایە و ئیش و کاری ماڵەوە بەڕێ ئەوە تا پیاو لە دەرەوەی و بە تیشکی هەتاوەکەوێت. زۆر چاکە دکتۆر ئەو ستانداردەی بۆ ئاستی ڤایتامین دی هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و با بڵێین لە جیهان و تەنانەت هەرێمی کوردستان خۆشمانە ستانداردەکەی چەندێکە بۆ تاک واتە بە گشتی گشتاندنی بۆ کراوە یاخود بۆ هەر کەسێک ئەوترێت تۆ ئەبێ ئەم بڕەوە ئەم بڕە و هەبێت و ئەم بڕە بخۆی یاخود بە گشتی بۆی گشتاندن کراوە. وەڵڵەهی ئێمە بەداخەوە خۆی ئەبێ هەموو وڵاتێک ئەگەر ئەتوانم بڵێم لە ناو وڵاتێکیشا هەموو نەتەوەیەک بەڵێ. ئەگە هەموو نەتەوەیەک نەبوو هەموو وڵاتێک ئەگەر هەموو وڵاتێکیش نەبوو هەموو هەرێمێک ئێستا بۆ نمونە ئێمە نزیکین لە ئێرانەوە لە سووریاوە لە ئەفغانستان و پاکستان و ئەنا ستانداردی خۆی هەبێ ئێمە بەداخەوە لە عێراقا تا ئێسش شوێنی ستانداردی ئەوروپی و ئەمریکیەکان نەکەوین ستاندارد چییە؟ ینی تۆ ئەهێنیت قیاسێک دانێی پێوەرێک دانێی بۆ نمونە کێ دایناوە لە سی ڤایتامین دی زیاتر بێ تەبیعیە و لە سی کەمتر بێ کەمیە. باشە. چۆن دایان ناوە هاتوون دیراسەیەکی کۆمەڵگەیان کردووە هێناویانە ئەگەر لە هێناویانە ئەگەر ڤیتامین دی لەم سیە زیاتر بێ میتابۆلیزمی لەش بە ڕێکوپێکی خۆی ئیش ئەکات و هیچ کێشەیەکی نییە و ئیشەکانی خۆی بە ڕێکوپێکی ئەکا بەڵام لە سی کەمتر بوو هەستەکەن شت تێکەچێ لە لەشا میتابۆلیزمی کالیسیۆمە فۆسفەیتە ماسولکەیەشانە کۆنیشانەیە ئەمانە هەمووی پەیابن ستانداردەکان لەسەر ئەمە دانراوە بەڵام من بە دڵنیایەوە پێت ئەڵێم ئەبێت هەموو نەتەوەیەک و هەموو وڵاتێک و هەموو هەرێمێک بۆ خۆی ستانداردی خۆی هەبێ بەداخەوە ئێمە تا ئەم دەقەیەش ستانداردی خۆمانمان نییە باشە. با بڵێین جێ پێی ستانداردی ئەوروپی و ئەمریکیەکانە ئەمەی کە من ئەیڵێم ئی ئەوانە بە گوێیانەکەی. باشە دکتۆر ئەم دواکەوتنی جێ پێی ئەوان کێشە بە ئێمە بۆ ئێمە دروست ناکا؟ بۆ نمونە ئەگەر ئێستا هاوڵاتیەک بچێتە تاقیگەیەکەوە پشکنینێک ئەنجام بات وەک ئەوەی کە خۆت ئاماژەو پێیە ئەگەر لە خوار سیەوە بێ یاخود لە سەرو سیەوە بێ ئەگەر لە خوار سیەوە بێ پێڵێن کەمیو هەیە سەروسی بێ ئەڵێ زیاو هەیە ئەکرێ ئەمە بۆ ئەم هاوڵاتیە ڕاست بێ ئەمە مەترسی مەترسی بۆ ئێمە دروست ناکا کە دوای جێ پێی ئەوانە کەوین؟ ئەتوانم بڵێم نزیکین لە یەکەوە یانی ئەوە نییە بڵێی وەڵا ئەو ستانداردەی ئەوان لە ساسە بۆ ئێمە ناشێت نابێ ئێمە بە گوێیان بکەین بەڵام ئەشبێت لە 5 بۆ 10 جیاوازیمان هەبێت جیاوازی هەبێت بەڵام ئەی ناچاریشی کە تۆ ستانداردێکی خۆتت نەبێت ئەبێ ستانداردی بۆ هەموو شتێک ئێمە هەمان بێ حتا بۆ فشاری خوێنە بۆشت بۆ شەکرەیە حتا بۆ باڵا و بۆ قەو و بۆ ئەمانە هەمووی هەموو میللەتێک جیاوازە بۆ جیاواز لە میللەتێکی کەوە جیاوازە بۆ نمونە ئەو ستانداردەی کە بۆ ناوقەی ئەمریکیەک دانراوە جیاوازە لەو ستانداردەی کە بۆ ناوقەی یابانیەک دانراوە ڕاستە. ئەوان خۆیان هەیانە بەس تا ئێمە تا ئێستە ئێمەش ئەوانەی ئەمریکیەکان و ئەوروپیەکان بەکارێنین تەبعەن ئەوروپیەکان نزیکترن لە ئێمەوە تا ئەوروپیەکان ئێمە تا ئێستەش ئەوەی ئەوان بەکارێنین بەڵام خۆ دروستیش نییە بەڵام ئەش گونجێ 80% پێکابێتمان بەس 20% بە دڵنیاییەوە مێنێتەوە بۆ جیاوازی نەتەوە جوگرافی بڕێ و تیشکەی کە ئێمە ڕۆژانە وەریەگرین ئەو هەور و هەڵایی کە لای ئەوان هەیە و ئەو هەتاو و پڕچنگە هەتاوەی لای ئێمە هەیە ڕاستە. ئەمانە هەمووی جیاوازی دروست دەکا ئەبێ لە داهاتووا ستانداردی خۆمانمان هەبێ. کەواتە هیوادارم ئەو ستانداردانەی بەڕێزت باست لێ کرد و ئاماژەت پێیا لای خۆشمان زۆر ببێ خۆشبەختانە ئێستا زانکۆکان بەشێکی باش لە توێژینەوەیان هەیە هەیانە کەواتە ئەو بەڵێ. بابەتانەی کە بەڕێزت باس کرد ئەکرێ وەکو دەرس وەری بگرن کە بتوانن توێژینەوە لەسەر ئەم بابەتانە کەن تاوەکو ستانداردێکی جیهانیمان هەبێ ئێمەش بەڵێ. بۆ ناوخۆ. تەمەن عەفو بکە دانانی ستانداردیش ئیشێکی زۆر قورسی ئەوێ ئەنی ئەوە نییە بڵێی وەڵا من ئەمە دانێ بەبێ تۆش بێی ستانداردێ بۆ خۆت دانێی بڵێی من بزانم لە ڤیتامین دی لە چەنا جەستەی کورد تێکەیە بۆ نمونە. بەڵێ. لە چەنا تێکیا و لە چەنا تەواوە، ئەمەش پێویستی بە پشکنینی ورد و ئەوانە هەیە، بەڕاستی ئیشێکی زۆری ئەوێ لەسەری بکرێت. دەستت خۆش بێت دکتۆر ئەچمە سەر دەرمان و چارەسەرەکان ڤیتامین دی ئەوەنەی کە لە من بینیبێتم و لە بازاڕا هەبێ بە چەند شێوازێک هەیە بە شێوازی دەرزی هەیە بە شێوازی کەپسول و حەب هەیە و بە چەند شێوازێکی تریش دی بینیومە ئەو شێوە ڕاستی بەکارهێنانی چییە و ئەم شێوازە جیاوازانە بۆ بوونیان هەیە ئایا فەرقەکە لە یەکێکەوە بۆ یەکێکی تر بەڵێ بەکارهێنان؟ فەرقەکانیان بەڵێ تەبعەن سەرچاوەی ڕوەکیمان هەیە پێی وترێ ئێرگۆکالسیفیرۆڵ باشە. ڤیتامین دی دووە. بەڵێ. سەرچاوە ڕوەکییەکان پێیان وترێ کۆلی کالسیفیرۆڵ ڤیتامین دی سێیە هەردووکیان هەیە. ئەمە ئەم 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 شەریکەیە لە سەرچاوەی ڕوەکیەوە دروستی کردووە ئەمەشیان لە سەرچاوەی ئاژەڵیەوە دروستی کردووە بەڵە هەیە ئەم ئەم دوو جیاوازی هەیە و بە شێوەی دەرزیش هەیە بڕەکانیشیان جیاوازە هەر لە 1000 وحدەیەوە هەیە تا 2000 هەیە 5000 هەیە 10000 هەیە 25 هەیە 50000 هەیە 150000 وحدەیی هەیە لە لە ئەو کاتە کرێتە ناو ئەمپولەوە 300 هەزار وەحدەیی هەیە 600 هەزار وەحدەیی هەیە ئەمانەش هەمووی بەپێی ئەبێ پزیشک بزانێت تۆ کامیان بەکاربێنی باشە ئەم ڤیتامین دیانە تەمەن هیچ کامیان چالاک نین ئەچنە لەشەوە بێ چالاک کرێن لە لەش خۆی چالاکیانەکە چالاکی یەکەم لە جگەرە و چالاکی دووەم لە گورچیلەیە بۆیە حەتا لەوێشا فەرقەکا تۆ کامە بەی بە نەخۆش ڕاستە. هەیە نەخۆشی گورچیلەی هەیە فەرقی هەیە لەگەڵ ئەوەیا کە نەخۆشی جگەری هەیە چونکە هەر چالاک بوونێکی ئەم ڤیتامینانە لە شوێنێکا ڕۆیە کەواتە بێ دڵنیا بیتەوە کە گرفتی ئەم دوو ئەندامەشی نەبێت. دڵنیا بیتەوە کە گرفتی ئەم دوو ئەندامەشی نەبێت و بڕی کەمییەکەی چەنە. بەڵێ. ئێستا من یەکێ ڤیتامین دی بۆ نمونە یەتەوە ئەڵێ لە خوار سێوەیە ئیتر جیاز نەیخوێندۆتەوە پشکنین نەیخوێندۆتەوە فەرقی هەیە لەگەڵ یەکێکا نۆزدەیە یا 28ە 27ە ئەم هەموو جیاوازیانە هەن بەڵام لە کۆتاییەکەیە ئەڵێم ئەبێ لە ژێر چاودێری پزیشکا ڤیتامین دی بەکار بهێنرێت وەکو چۆن چارەسەرە بۆ کەمی لە هەمان کاتیشا بەکارهێنانی بە بڕێکی زۆر ئەبێتە هۆی ژەهراوی بوون ڤە ڤیتامین دی باش. ئەوەش کێشە دروست دەکا. باشە دکتۆر زۆرێک لە هاوڵاتیان ئێستا ئەو قسەیە کەن کە ئەڵێ ئێمە نیشانەکانی کەمی ڤیتامین دیمان تیایە بۆ نمونە وەکو بەڕێزتان ئاماژەتان پێیە حەوسەڵەیان نییە زۆر بۆ ئیشەکان یان زووتر لاوازە بن و هیلاکە بن بە بەراورد بە کەسی ئاسایی ئەڵێ ئێمە لە ڕۆژانی هەفتەیەکا بۆ نمونە دوو کەپسولی هەزاری یاخود 2000 یاخود 5000 ئەخۆین ئەڵێ کێشەیەکی وامان بۆ دروست ناکات و بەردەوامە بن لەسەری ئایا بەڕاستی ئەگەر لە هەفتەیەکا دوو کەپسول بخورێت کێشەی بۆ دروستەکە مەترسیدار نییە؟ تۆ ڕۆژانە بۆنمونە بۆ کەسێکی پێگەشتوو ئەگەر 800 international unit ڕۆژانە وەرگرێ بۆنمونە لەگەڵ 400 بۆ 800 ملیگرام کالیسیۆم هەیە کالیسیۆم و ڤیتامین دی بەیەکەوە ئەمە پێویستی ڕۆژانەیە. هیچ گرفتێک دروست ناکات حەتا ئەو وڵاتانەی کە ئەزانن هەتاویان نییە بۆ نمونە وڵاتە ئەسکەندەنافیەکان هەوریان زۆرە تیشکی هەتاویان کەمە و خۆراکیەکانیشیان بەو شێوەیە نین کە بتوانێت پێداویستی ڕۆژانە پڕکاتەوە بۆیە لەوێ پێیان ئەڵێن ئەڵێن تۆ ڕۆژانە بەلایەنی کەمەوە ڤیتامین دی ئەوە بەو بەو پێویستی ڕۆژانەیە وەرگرە چونکە پێویستیەکە وا دانراوە ئەگەر لەشیشێ نوقسانی هەبێ با بڵێن کەمی هەبێ ئەمە بەشی پێداویستی ڕۆژانەتەکە ئەگە زیایشی هەبێ ئەو بڕە بەو نیسبەیە نییە بەو بڕەیە نییە کە زیان بە لەش بگەیەنێ یان نابێتە هۆی ژەهراوی بوون بە ڤیتامین دی بەو شێوەیە بێ کێشە نییە ینی تۆ ڕۆژانە 800 international unit با بڵێن یەکەی نێودەوڵەتی لەگەڵ 400 بۆ 800 ملیگرام کالیسیۆم بەکاربێنی هیچ کێشەیەکمان نابێ. دکتۆر کاتی بەرنامەکەمان کەمی ماوە بەڵام یەک پرسیاری تر هەیە زۆر گرنگە لام ئەویش بابەتی ئەوەی کە ئەم حەب و چارەسەری ڤیتامینی دیانە لەگەڵ چ خواردنێکا بخورێن باشە زۆر جار بیستین لەگەڵ شیرا تێکەڵ ئەکرێن بە تایبەتی دەرزیەکان یان ئەوترێ لەگەڵ خواردنی چەورا لەگەڵ چیا بخورێن بە گشتی باشە؟ تەبعەن ڤیتامینەکان ئەکرێن بە دوو بەشەوە بەشێکیان لە چەوریا باش ئەتوێنەوە و هەڵەمژرێن بەشێکشیان لە ئاوا. ڤیتامین دی یەکێکە لەو ڤیتامینانەی کە لەگەڵ چەوریا. باشتر هەڵەمژرێ چکە پێیان ئەوترێ fat soluble ە بۆیە ڤیتامین دی باشتر وایە لەگەڵ خۆراکی بۆ نمونە شیرێکی چەوریە چەورا بێ باشە بەڵێ. و بەتایبەتی ئەو دەرزیانەی کە ئەیکەنە ناو ناو شیرەوە بۆیە ئەڵێن لە ناو شیرا بێ چکە شیرەکە خۆی بۆ خۆی چەوری تیایە ئەم ڤیتامینەش لە ناو چەوریا ئەتوێتەوە بەڵێ ڤیتامین دی لەگەڵ ئەو خواردنانەی کە چەورن بخورێ باشترە تا. تەنها بە ئاوی ڕووت و بەبێ لەسەر سکی خاڵی بێ. ئەی کەپسولەکان لە دوای ژەم و لە پێش ژەم گۆڕانکاری دروست دوای ژەم بێ باشترە. بەڵێ. چونکە ئێمە ناڵێین لە چەوری ئەتوێنەوە و کە لە چەوری ئەتوانەوە تۆش ئەو خواردنانەی کە ئی خۆی بڕێکی باش چەوری تایە تۆ هەچ خۆراکێک خۆی چەوری تایە بۆ توانەوە بۆ هەڵمژینی بەڵێ لە خواردنی چەوریا چونکە خۆی تەبیعەتی سروشتی ڤیتامینەکە لەگەڵ چەوریا گونجاوە نەک لەگەڵ ئاوا. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر بەگشتی ئەو بابەتانی کە باست کرد دڵنیام گرفتێکی گشتی کۆمەڵگان و ئەو خواردنانەی کە باسی کرد زۆربەی بەردەستە تەنها دانەیەکیان پێم وابێ ڕۆنی نەهەنگ باس کرد ڕەنگە وایان کەمێ قورس بێت ئێستا بە شێوەی هەیە ینی ڕۆنی نەهەنگ هەیە هەم ئۆمیگا سێکەشی تایە هەم ڤیتامین دیشی تایە و ئەوەش هەر بە شێوەی چارەسەر هەیە کەواتە بەڵام لەژێر هەر ڕێنوێنی پزیشکا بێ باشترە. هیوادارم بەگشتی پەنای بۆ بەرنەوانی کە کێشەی ئەم گرفتی ڤیتامینیان هەیە. دووبارە سپاس بۆ بەڕێزە بەرنامەکە و پڕ بایەختر و پڕ زانیاری کرد. دووبارە بەخێر هاتی خۆشحاڵ بووین. زۆر خۆشحاڵ بووین دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. جا ئەزیزانم ئێستەش کاتی بانگی پیرۆزی ئێوارەیە و ڕۆژ و تاعاتی هەموو لایەکتان قبوڵ بێت و با بەیەکەوە بچینە لای بانگی پیرۆزی ئێوارە و خواتان لەگەڵ بێ. خواتان لەگەڵ بێ شاد.